کردۆ سەرێ خوراکە کردۆ سەرێ خوراکە دەنگێ خۆ هەلدە باکە ئەس سەربەستی دخوازم قەت بندەستی ناخوازم دەڤێ مافێ خۆ بگرم یانجی بروومەت بمرم هەزار ساڵن بقادم بتاریخ و بنیادم حتا ئیرۆ نەزان بووم دناو کۆما دزان بووم لپی شیخ و مەلا بووم لە چۆل و کەربەلا بووم غۆڵامۆکێ بەگا بووم لەبەر لنگێ سەگا بووم بە ناوێ ئێل و ئۆلێ ئەز بەردا بووم لە چۆلێ نەهاز بوومە هشیار لە هاوێری مە هاوار مندایە ئەف سۆزا خوێ دەڤێم بگهێم دۆزا خوێ ئەژی ببم خودی ئال ئەز نەما دبم مەرتال زمانێ خوێ بخوێنم تاریخا خوێ ببێنم نەبم وەک هرچ و هۆڤان بگهێم رێزا مرۆڤان ئەز نە ترکم نە عەجەم نە زۆر دەڤێم نە سەتەم ئەز نە دینم و نە گێژم دەڤێم گاڤان باڤێژم ئەز دخوازم سەرخوەبوون حتا کەنگی پەرچەبوون نەڤیە سەلاح الدینم ئەز گەرناسێ حەتینم ئۆڵا منە ئازادی ئەز دخوازم دڵشادی کەکێ منێ مسلمان ناهێلی تێر بخۆمنان خوینا من تم دمژی دخوازی من بکوژی ئەز خۆ ناکم چێلەکە و مسلمانی بوو دەرەو ئۆڵا مەزن زۆر و زێر حەچی قەلسە دچی ژێر هەنگی خورد بووم بناو بووم نەها ئەز پوچ و خاو بووم لە هاویر ئەز دکم شین حەتاکو بووم جگەر خوین